سڵاو، بەخێر بێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەماندا دەست دەکەین بە recap کردنی بەشی دووەمی زنجیرەی بەناوبانگی کۆری ڕاوچی کۆیلەکان. لە بەشی دووەمدا گەیشتینە ئەو شوێنەی کە زانا جۆ دەست دەکات بە پلانە نهێنیەکەی، دایجیل بە دوای سۆنگ تایهای دەکەوێت دەیهەوێت بیکوژێت، لە دوای دە ساڵ ڕووبەڕوو چاوی بە ئیۆن دەکەوێت، سەرکردە نادیارەکەی کۆیلەکان ئۆپی و کۆیلەکەی تر ڕزگار دەکات، زانا جۆ شازادە دەڕفێنێت، فەرماندە هوانگ هەموو زانا و پیاوەکانی سۆنگ تایهای دەکوژێت جگە لە هان سیۆم کە ڕێگایەکی تری گرتۆتە بەر، سۆنگ تایهای دەگەڕێتەوە بۆ بنکەکە و دەبینێت دایجیل ڕمێکی ئاڕاستەی ئیۆن کردووە. دەست دەکەن بە شەڕکردن، یۆن داوا دەکات شەڕەکە ڕابگرن، سۆنگ تایهای شوێنەکە بەجێ دەهێڵێت و دایجیل دەباتە شوێنێکی بەرفراوان، دایجیل سۆنگ تایهای دەگرێت و دەیبات بۆ وەزیر لی کیۆنگ، یۆن کاتێک دەگەڕێتەوە بۆی دەردەکەوێت کە شازادە کیۆنگان بێسەروشوێنە، بەپەلە دەچێتە شارەکە بەدوای زانا جۆدا دەگەڕێت، کاتێک لەناو بازاڕەکە زانا جۆی و شازادە دەدۆزێتەوە، یۆن داوا لە زانا جۆ دەکات کە منداڵەکەی پێ بدات ئەگینا هاوار دەکات. ئیۆن منداڵەکە لە زانا جۆی وەردەگرێتەوە، لە هەمان کاتدا فەرماندە هوانگ بەدوای زاناکەدا دەگەڕێت. فەرماندە هوانگ لە زانایەکەوە فێر بووە کە چۆن زانا جۆی بدۆزێتەوە. ئیۆپ و هاوکۆیلەکانی، چاویان بە سەرکردە نهێنی و گەنجەکە دەکەوێت کە هەموو فەرمانەکانیان لەو وەرگرتووە. سەریان دەسوڕمێت کاتێک سەرکردە گەنجەکە دەڵێت کاتێک ژمارەیان بگاتە 10,000 کەس، دەتوانن پادشا و خانەدانەکان بکوژن. فەرماندە هوانگ تەرمی ژەنراڵ چۆی وانگ سۆنگ دەنێرێت بۆ وەزیر لی کیۆنگ وەک ئاگادارکردنەوەیەک. دایجیل دەستگیر دەکرێت و دەبرێتە هەمان ئەو شوێنەی کە سۆنگ تایهای تێیدا ئەشکەنجە دەدرێت. وەزیر لی کیۆنگ شوێنی شازادە منداڵەکەی دەبێت، بەڵام دایجیل ڕەتی دەکاتەوە وەڵامی بداتەوە. دواتر فەرماندە هوانگ لەگەڵ زانا چۆی دەگاتە زیندانەکە. فەرماندە هوانگ دەست دەکات بە ئەشکەنجەدانی دایجیل و سۆنگ تایهای. دوای مشتومڕێکی توند لەلایەن وەزیرەکانەوە دەربارەی دەستێوەردانی چین لە کاروباری وڵات، وەزیر لی کیۆنگ شازادە منداڵەکە تێوەدەگلێنێت لە خیانەتی مەزن بە سەرپەرشتی زانا جۆ. سەرکردە گەنجەکە فەرمان بە ئیۆک و هاوڕێکانی دەکات کە هێرش بکەنە سەر یەکێک لە ماڵە خانەدانە زۆر بەرزەکان لە پایتەخت. سەرەڕای بریندار بوونیان، ژەنەراڵ چۆی وانگ سۆن توانیان لە دەست پاسەوانەکان ڕابکەن. فەرماندە هوانگ لەلایەن وەزیر لی کیۆنگ فەرمانی پێدەکرێت کە بگەڕێتەوە سەر پۆستەکەی جارانی کە فەرماندەی مەشقی سەربازی بوو، بەڵام ئەو ڕەتی دەکاتەوە. چونکە دەیهەوێت بەردەوام بێت لە گەڕان بەدوای شازادە گیۆنگان و بیکوژێت. دواتر کاتێک لە ماڵی وەزیر دەڕواتە دەرەوە لەسەر شەقامەکان دەڕوات، چوون جیهۆ بۆسەی بۆ داناوەتەوە و هێرشی دەکاتە سەر. ئیۆن هەوڵ دەدات شازادە کیۆنگان لە پایتەخت بباتە دەرەوە، بەڵام لە دەروازەکان تووشی کێشە دەبێت کاتێک سەربازەکان دەبینێت لێپرسینەوە لەگەڵ هەموو خەڵکدا دەکەن، بەڵام زیرەکی خۆی بەکاردەهێنێت کاتێک خۆی وا نیشان دەدات کە خۆی و شازادە تووشی نەخۆشی درمی بوون. بەوەش سەربازەکان ڕێگای پێدەدەن پایتەخت جێبهێڵێت. سەربازەکان دایجیل و سۆنگ تایهای بەرەو مەیدانی لەسێدارە دەبەن. چوون جیهۆ لە زیندان سەردانی دایجیل دەکات و بەڵێنی پێدەدات یارمەتی بدات و ڕزگاری بکات لە بەرامبەر پارەیەک کە دەتوانێت بۆ تۆڵەکردنەوە لە فەرماندە هوانگ بەکاری بهێنێت. بەڵام ڕۆژی دواتر لەسەر پەتی سێدارەیە و چوون جیهۆ تا ئێستا دیار نییە لە هیچ شوێنێک. کاتێک خەریکە دایجیل بە پەتی سێدارەوە بمرێت، لەو کاتەدا پیاوانی نەناسراو دەردەکەون و یارمەتی دایجیل و سۆنگ تایهای دەدەن و هەڵدێن. وەزیر لی کیۆنگ زانا جۆی دەهێنێتە دەرەوە لە زیندان و دەیهێنێتە بەرەی خۆیەوە، لە لایەکی ترەوە ژەنەراڵ چۆی و وانگ سۆن پەنا دەبەنە بەر چەتەکانی سەر شاخەکە بۆ ئەوەی یارمەتیان بدەن، پێشتر سەرۆکی ئەو چەتانە پەیوەندی لەگەڵ دایجیل هەبووە، لە لایەکی ترەوە دایجیل و چون جیهۆ لە دارستانەکەوە هەڵدێن، لەو کاتەدا یۆپیش بە دوایان دەکەوێت بە خۆی و تفەنگەکەیەوە، ژەنەراڵ ئینگولدای بە جلوبەرگی ئاساییەوە پیاوەکانی دەنێرێت بۆ ڕزگارکردنی سۆنگ تایهای، هەر لە دارستانەکە چون جیهۆ گوللەیەکی بەردەکەوێت و دەمرێت. سەرکردە گەنجەکە بە ئیۆک و کۆیلەکان دەڵێت تا کۆتایی مانگ لەگەڵ نزیکەی 200 کۆیلەی تر هێرش دەکەنە سەر دادگای کۆیلەکان. دوای ئەوەی زانا جۆی بەرەی خۆی دەگۆڕێت، ناوی هەموو ئەو کەسانە دەدات کە لە پشت ئەو پلانەوە بوون. دەست بەجێ وەزیر لی کیۆنگ فەرمان بە فەرماندە هوانگ دەکات کە بچێت سەرۆکی زاناکان بگرێت کە سکرتێری پێشووی شاهانە بوو. فەرماندە هوانگ پرسیار لە ئەفسەر ئۆ، هونەرمەند بانگ و خانمەکەی تاڤەر دەکات. دواتر لە کاتێکدا بە شەقامەکاندا دەڕوات، بەلای ئەو کۆیلاندا تێپەڕ دەبێت کە چاوەڕوانی ئیۆک دەکەن بۆ ئەرکێکی تری کوشتنی خانەدانەکان. بەهۆی توڕەیی بەرامبەر دایجیل، جاگۆی فەرماندەی چەتەکان، بەهۆی ئەوەی پێشووتر ناکۆکی لەگەڵ دایجیل بۆ دروست بووە، بەو هۆیەوە جیابوونەتەوە. بەردەوام شتەکان لەسەر ژەنەڕاڵ چۆی وانگ سۆن قورس دەکات. لەلایەکی ترەوە سیۆل هوای دەگاتە پایتەخت. لە کاتێکدا دایجیل و سۆنگ تایهای بەدوای ئیۆندا دەگەڕێن، ئیۆن لەلایەن چەند سەربازێکەوە دەستگیر دەکرێت. کاتێک دووبارە یەکتر دەبیننەوە، سۆنگ تایهای و دایجیل دووبارە دەست دەکەنەوە بە شەڕکردن، بەڵام سۆنگ تایهای خۆی لێ ڕزگار دەکات بۆ ڕزگارکردنی ئیۆن. لەو کاتەدا سۆنگ تایهای و دایجیل دەگەنە بنکە سەربازیەکە بۆ ڕزگارکردنی ئیۆن و شازادە، پێکەوە ڕادەکەن و دایجیل پێشەواییان دەکات بەرەو چیای وراک، ئەو چیایەی کە چەتەکانی لێیە. کاتێک دەگەنە چیاکە، دایجیل بە هاوڕێکانی شاد دەبێتەوە. سەرۆکی چەتەکان پێشتر گوێیەکی بڕاوە لەلایەن دایجیلەوە. بۆیە بەردەوام دەیهەوێت گوێی دایجیل ببڕێت. لەو شوێنە هەموو ئەو کەسانە دەبینین کە پێشتر دایجیل دەستگیری کردبوون، بۆمان دەردەکەوێت کە دایجیل چەند دڵێکی میهرەبانی هەیە. سیۆل هوای ئەسپێک دەبات لە میوانخانەکە و بەرەو چیاکە دەڕوات کاتێک دەزانێت کە دایجیل لەوێیە. یۆپ و هاوکۆیلەکانی خەون بەوە دەبینن کە ژیانیان چۆن دەبێت کاتێک خانەدانەکان نامێنن. سۆنگ تایهای داوا لە ئیۆن دەکات کە چیای ووراک بەجێ بهێڵن. لەو کاتەدا ئیۆن هەموو ڕابردووی خۆی بۆ سۆنگ تایهای باس دەکات. سۆنگ تایهای گرنگی نادات بە ڕابردووی و خۆشەویستی خۆی بۆ ئیۆن دووبارە دەکاتەوە. ئیۆن لێی دەپرسێت کە پلانت چییە؟ سۆنگ تایهای دەڵێت کە پێویست ناکات هێندە خۆی بشارێتەوە و پێویستە کێشەکان چارەسەر بکات. سیۆل هوای دەگاتە چیاکە و باوەش بە دایجیلدا دەکات. لەو کاتەی ئیۆن سەیریان دەکات، فەرماندە هوانگ دەگاتە چیاکە و لە حەشارگەکە دەکۆڵێتەوە بەڵام بۆی نادۆزرێتەوە. دوای ماندووبوونێکی زۆر فەرماندە هوانگ و پیاوەکانی حەشارگەکە دەدۆزنەوە. لە لایەکی ترەوە سۆنگ تایهای داوا لە دایجیل دەکات کە ئاگاداری ئیۆن و شازادە بێت، چونکە دەچێت بۆ سەردانی شازادەی جێنشین و داوای گرنتی سەلامەتی شازادە بچووکەکەی لێ بکات. سۆنگ تایهای هەموو ئەو شتانە دەنووسێتەوە کە شازادەی جێنشین سۆهیۆنی کۆچکردوو ویستوویەتی بۆ جۆسۆن بەدەستی بهێنێت. دواتر لە کاتی ڕۆشتنیدا سۆنگ تایهای دەبینێت کە دایجیل چاوەڕێی دەکات. دایجیل داوای لێ دەکات پێکەوە گەشتەکە ئەنجام بدەن. سۆنگ تایهای بە داواکەی ڕازی دەبێت و بەڕێ دەکەون. لە کاتێکدا کۆیلەکان بەردەوامن لە مەشقکردن بە چەک، سەرکردە گەنجەکە یۆپ سەرسام دەکات بەوەی کە دەڵێت سبەی هێرشەکەیان ئەنجام دەدەن نەک سەری مانگ. سەرکردە گەنجەکە یۆپ دەکاتە خاوەن بڕیار لە هەر کاتێک کە ڕووداوی نەخوازراو ڕووبەڕوویان ببێتەوە. لە شاری سوون، هانسیۆم دەچێتە لای سکرتێری پێشووی شاهانە، داوای کۆمەکی سەربازی لێ دەکات، بەڵام لەو کاتەدا زاناجۆ لەگەڵ دەیان سەرباز دەگاتە شوێنەکە و ڕووبەڕوویان دەبێتەوە. دوای شەڕێکی مەردانە، هانسیۆم دەکوژرێت لەلایەن سەربازەکانەوە، سکرتێری پێشووی شاهانەش دەستگیر دەکرێت. دواتر لە شەودا، کاتێک سۆنگ تایهای دەگاتە سوون، تەرمی هانسیۆم دەبینێت و زۆر نیگەران دەبێت بۆی. سۆنگ تایهای دەیەوێت پیاوێک بدۆزێتەوە لە کۆشک کە متمانەی پێ بێت. لە هەمان کاتدا فەرماندە هوانگ دەزانێت کە لە شاخەکە نین، بۆیە دووبارە بەدوای سۆنگ تایهای دەکەوێت. پیاوەکانی ژەنەڕاڵ ئینگولدای بۆیان دەردەکەوێت کە پاسەوانەکانی چیای ووراک لەلایەن فەرماندە هوانگ و پیاوەکانیەوە کوژراون. بڕیار دەدەن دزە بکەنە ناو حەشارگەکە و شازادە بڕفێنن. لەو کاتەدا سۆلیۆن چاوی لێیانە بۆیە زوو ژەنەڕاڵ چۆی و چەتەکان ئاگادار دەکاتەوە. بەوەش شازادە و ئیۆن ڕزگاریان دەبێت. لە هانیانگ سۆنگ تایهای داوا لە دایجیل دەکات پەیوەندی بە هاوڕێکانیەوە بکات لە کۆشک بۆ ئەوەی پەیامێک بداتە دەست شازادە بۆنگریپ، بەڵام فەرماندە هوانگ و پیاوەکانی بەوە دەزانن کە سۆنگ تایهای دەیهەوێت پەیوەندی بە کەسێکەوە بکات لە کۆشک بۆیە بە توندی چاودێری دەکەن. لە دارستانەکە بۆ یەکەم جار یۆپ و کۆیلەکانی ناوچەکانی تر یەکتر دەبینن و زۆر دڵخۆشن. لەو کاتەی چاوەڕێی سەرکردە گەنجەکەن، ئەو چووە لای ئەو کەسەی کە خیانەتی لە کۆیلەکانی تر کردووە لە پێناو پارە و دەیکوژێت. دواتر کە سەرکردە گەنجەکە دەگەڕێتەوە لەگەڵ کۆیلەکان کۆدەبێتەوە، ئامانجەکانیان بۆ باس دەکات. کاتێک لە بەرەبەیاندا شازادەی جێنشین لەگەڵ سۆنگ تایهای کۆدەبێتەوە، فەرماندە هوانگ و پیاوەکانی چاودێری دەکات. لە هەمان کاتدا کۆیلەکان هێرش دەکەنە سەر گەنجینەی کۆشک، شازادەی جێنشین بە سۆنگ تایهای دەڵێت کە دەسەڵاتی نییە لە پاراستنی شازادە گیۆنگان. شازادەی جێنشین فەرمان بە سۆنگ تایهای دەکات کە شازادە گیۆنگان لەگەڵ خۆی بباتە چین. دایجیل هەست بە شتێکی نامۆ دەکات و دەزانێت کە کەسێک چاودێریان دەکات. فەرماندە هوانگ و پیاوەکانی دێنە دەرەوە و شەڕ لەگەڵ دایجیل و سۆنگ تایهای دەکەن. هێرشی کۆیلەکان کۆتایی دێت کاتێک سەربازی زیاتر دێنە شوێنەکە. کاتێک کۆیلەیەکی هاوڕێی دەستگیر دەکرێت، یۆب بە تفەنگەکەی دەیکوژێت بۆ ئەوەی ناپاکییان لێ نەکرێت. دوای ئەوە دایجیل و سۆنگ تایهای لە دەست فەرماندە هوانگ و پیاوەکانی هەڵدێن، دەچنە میوانخانەکەی کۆشک. دوای ئەو هێرشەی کۆیلەکان پایتەخت و کۆشک دەشێوێت. وەزیر لی کیۆنگ و هاوپەیمانەکانی داوا لە پادشا دەکەن کە ڕێگا بە سەرژمێری سەرتاسەری بدات کە نزیکەی 100,000 کۆیلە دەنێرێت بۆ دروستکردنی بەرگرییەکان لە سنووری باکوور. کاتێک سەرکردە گەنجەکە دەبینن لەگەڵ وەزیر لی کیۆنگ کۆدەبێتەوە شۆک دەبن. بەڵێ، ئەوە ڕاستە، هەموو ئەوانە پلان بوون بۆ ئەوەی بۆ مەرامی تایبەتی خۆیان بەکاریان بهێنن. سۆنگ تایهای بڕیار دەدات شازادە کیۆنگان ببات و بە نهێنی پەیوەندی بە ژەنەڕاڵ ئینگولدایەوە بکات کاتێک دەگەڕێنەوە بۆ چین. دایجیل پەیامێک دەنێرێت بۆ ژەنەڕاڵ چۆی لە چیای ووراک بۆ ئەوەی شازادەیان بۆ بێنێت. سەرۆکەکەی چۆپۆک، چۆپۆک دەفرۆشێت بە خانەدانی تر، بەوەش ئیۆب زۆر توڕە دەبێت. هێرش دەکاتە سەر سەرۆکەکەی و دەیکوژێت. لە چیای ووراکدا ئیۆن بۆی دەردەکەوێت کە فەرماندە هوانگ بە حەشارگەکەیان دەزانێت. دایجیل و سۆنگ تایهای هەوڵ دەدەن لە پایتەخت هەڵبێن، بەڵام لە هەموو شوێنێک سەربازەکانی فەرماندە هوانگ بڵاو بوونەتەوە. لە کاتێکدا کۆیلەکان چاوەڕێن ئیۆ بێت بۆ ئەوەی هێرش بکەنە سەر دادگای کۆیلەکان، سەرۆکە گەنجەکە خۆی ئاشکرا دەکات و هەموو کۆیلەکان دەکوژرێن. دوای ئەوەی چۆپۆک دەنێردرێت بۆ چیای ووراک، ئیۆ بە پەلە دەچێتە لای هاوکۆیلەکانی بۆ ئەوەی بەشداری لە هێرشەکەدا بکات، بەڵام کە دەگاتە شوێنەکە سەری دەسوڕمێت کە هەموو هاوڕێکانی مردوون. نامەکەی دایجیل دەگاتە دەستی جاگوی. لە هەمان کاتدا جاگوی دەزانێت کە فەرماندە هوانگ شوێنی حەشارگەکەیان دەزانێت، بۆیە جاگوی داوا لە هەموویان دەکات خۆیان کۆبکەنەوە، چونکە ئیتر ئەو حەشارگەیە پارێزراو نییە. جاگوی و ئیۆن و هاوڕێکانی دایجیل شازادە دەبەن بۆ ئەو شوێنەی کە دایجیل پێی وتبوون. لە کاتێکدا دایجیل و سۆنگ تایهای بەردەوامن لە هەڵاتن، ئیۆب دەچێتە نزیک کۆشک و لێکۆڵینەوە لە بەرگرییەکانی نزیک کۆشک دەکات. پادشا پلانی لی کیۆنگ بۆ ناردنی 100,000 کۆیلە بۆ ناوچە سنوورییەکانی باکوور و ئامادەکاری بۆ شەڕ لەگەڵ چین پەسەند دەکات. ئیۆب چوار تفەنگ لەگەڵ خۆی دەبات و بە تەنیا هێرش دەکاتە سەر کۆشک. دوای ئەوەی هەموو پاسەوانەکان و زاراجۆ و سەرکردە گەنجەکە و وەزیر لی کیۆنگ دەکوژێت و خۆشی دەستگیر دەکرێت. لە ڕێگادا بۆ یچۆن کە دایجیل داوای ژەنەڕاڵ چو وانگ سو کردبوو بڕۆن بۆ ئەوێ، چونکە هەموو ئەو پارەیەی چەند ساڵ بوو لێی شاردبوونەوە خەرجی کردووە بۆ کڕینی زەوی و دوکان بۆیان. سیۆل هوای بڕیار دەدات کە لە هاوڕێکانی دایجیل جیا ببێتەوە و بەدوای دایجیل بکەوێت. سەرۆک ئۆ دەستگیر دەکرێت، ئەشکەنجە دەدرێت بەهۆی ئەوەی نەیتوانیوە ئیۆب دەستگیر بکات. سۆنگ تایهای و دایجیل چاویان بە ئیۆن و شازادە دەکەوێت. پاشان دایجیل و جاگوی دەگەڕێنەوە بۆ چیای ووراک، بەڵام لە ڕێگادا پەشیمان دەبێتەوە و دەگەڕێتەوە بۆ لای سۆنگ تایهای و ئیۆن. دایجیل دەچێت بۆ ئەوەی بەلەمێک بەدەست بهێنێت بۆ ئەوەی بتوانن بەکاری بێنن بۆ چوون بۆ لای ژەنەڕاڵ ئینگولدای. هەروەها جووتێک پێڵاوی وەک دوا دیاری بۆ ئیۆن دەکڕێت. لە کاتێکدا دایجیل لەسەر بەلەمەکە چاوەڕوانە، پیاوەکانی فەرماندە هوانگ هێرش دەکەنە سەریان. ئیۆن لەلایەن یەکێک لە پیاوەکانەوە شمشێری بەردەکەوێت و بریندار دەبێت. دایجیل هەست بە شتێکی نامۆ دەکات لە درەنگ کەوتنیان، بۆیە ڕادەکات بۆ لایان. دایجیل و سۆنگ تایهای پێکەوە شەڕ بەرامبەر فەرماندە هوانگ دەکەن. لەو کاتەدا دووەم گروپی پیاوەکانی فەرماندە هوانگ دەگەن. شەڕەکە زۆر قورس دەبێت و هەموویان یەکتری بریندار دەکەن. دایجیل بە تەنیا شەڕیان لەگەڵ دەکات و داوا لە سۆنگ تایهای و ئیۆن دەکات کە بڕۆن. دایجیل فەرماندە هوانگ زۆر بە سەختی بریندار دەکات. دایجیلیش بە قورسی بریندار دەبێت. سیۆل هوا دەگاتە لای دایجیل، هەموو هەستی خۆی بۆ دایجیل دەردەبڕێت. دایجیل دەمرێت و سیۆل هوا لە لای ڕووبارەکە دەینێژێت. لە کاتی هەڵاتنیاندا سۆنگ تایهای بە ئیۆن دەڵێت کە لە جۆسۆن دەمێنێتەوە. ژەنەڕاڵ چۆی و وانگ سو وەک جووتیار دەست دەکەن بە ژیان لەو زەوییانەی کە دایجیل بۆی کڕیون. دوای چەند ساڵێک پادشا دەمرێت و شازادە بۆنگریم چووە سەر تەختی شاهانە. لە شەشەم ساڵی حوکمڕانیدا ڕاوکردنی کۆیلەکانی قەدەغە کرد. لێخۆشبوونیشی بۆ شازادە کیۆنگام دەرکرد. لێرەدا هاتینە کۆتایی کورتکردنەوەی زنجیرە کۆرییەکە. دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیک تۆک بینەری ڤیدیۆکانمان بن. سوپاس بۆ بینەربوونتان.